ئەمڕۆ ڕێکەوتی چواری شەشی ساڵی 2023 دادگای هەولێر بڕیاری لە سێدارەدانی بۆ هاب هەڵەبجەیی فەرماندەی هێزەکانی لژە تیرۆری یەکێتی و هەشت کەسی تر بە تۆمەتی تیرۆرکردنی هاوکار جاف دەرکرد بەم بڕیارە خاڵێکی ڕێکەوتنی یەکێتی و پارتی و تیمی یەکێتی لە حکوومەت شکستی هێنا ڕۆژی حوتی ئۆکتۆبەری ساڵی 2022 لە شاری هەولێر بۆمبێکی لکێنراو بە ئۆتۆمۆبیلەکەی عەقید هاوکار جاف فەرماندەی دژە تیرۆری یەکێتیدا تەقیەوە و گیانی لەدەستدا لە دوای تیرۆرکردنی هاوکار جافەوە کێشەوگرچیەکانی نێوان یەکێتی و پارتی زیاتر بوون بەجۆرێک قوماتتاڵەبانی جێگری سەرۆک وەزیران و تیمی یەکێتی بایکۆتی کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستانیان کرد لە یەکەم کۆبوونەوەی دوای گەڕانەوەی تیمی یەکێتی بۆ کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران کە لە ڕۆژی چواردەی ئایاری ساڵی 2023 بەڕێوە چوو بڕیاردرا کێشە ئەمنیەکانی نێوانیان لە ڕێگەی لیژنەیەکی هاوبەشەوە چارەسەر بکرێت لە بڕگەی سێمی ڕاگەیەنراوی کۆبوونەوەکەی ئەنجومەنی وەزیران داهاتووە لەبارەی کێشە ئەمنیەکان بڕیاردرا لێکۆڵینەوەیەکی هاوبەش لە ڕێگەی لیژنەیەکی تایبەتمەند لە دەستگا پەیوەندیدارەکان سەبارەت بە دۆسیەی ئەمنیەکان بە گشتی دوور لە دەستوەردانی سیاسی ئەنجام بدرێت و دواتر ڕێکاری یاسایی بگیرێتە بەر هەروەها لە کۆبوونەوەی ڕۆژی 28 کانونی دووەمی ساڵی 2023 نێوان مەکتەبی سیاسی پارتی و یەکێتی بڕیار دراوە کە کێشە ئەمنیەکانی نێوانیان بسپێرن بە لیژنەیەکی ئەمنی هاوبەش بە چاودێری و ئامادەبوونی لانی سێم بەپێی بەدواداچوونەکان تا ئێستا لیژنە هاوبەشەکە دەست بەکار نەبووە و هیچ کێشەیەکی ئەمنی لە نێوان هەردوو لایەک لایی نەکراوەتەوە لەو ماوەیەی کە گرجەکانی نێوان یەکێتی و پارتی بەرەو هێوربوونەوە چووە تیمی یەکێتی گەڕانەوە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران دەرچوونی بڕیارەکەی دادگای هەولێر سەبارەت بە بڕیاری لە سێدارەدانی فەرماندەکانی دژە تیرۆری یەکێتی لە کاتێکدایە چەند ڕۆژێکە ناکۆکی لە نێوان پارتی و یەکێتی سەبارەت بە کاراکردنەوەی کۆمیسیۆنی هەڵبژاردنی کوردستان و بودجەی ساڵی 2023 عراق سەری هەڵداوەتەوە ئەمڕۆ ڕێکەوتی چواری شەشی ساڵی 2023 بنەماڵەی هاوکار جاف پەیامێکیان بڵاو کردەوە کە تیایدا هاتووە و دەڵێن ئەمڕۆ لەسەر بڕیاری دادگای کەتنی هەولێر دەربارەی کەیسی شەهیدکردنی ئەندامی بنەماڵەکەمان شەهید عەقید هاوکار جاف کە لە ئۆکتۆبەری ساڵی ڕابردوو تیرۆر کرا ئەو تۆمەتبارانەی لای خوارەوە بە غیابی حوکمی ئەندامیان بۆ دەرچوو وەهاب مەجید باقی وریا خالید عەلی عاسی ڕەشید حوسێن عەمار فەیسەڵ لوئەی محەممەد ڕەزا پۆڵا ناسراوە بە تایگەر لەشکر محەممەد حەسەن دڵشاد زیاد ئەحمەد دوای دەرچوونی بڕیارەکەی دادگای هەولێر لە گرتەیەکی ڤیدیۆییدا براکەی هاوکار جاف دەردەکەوێت کە بە بۆنەی دەرچوونی بڕیارەکەی دادگاوە تەقەی خۆشی دەکات چاوەڕوان دەکرێت دوای دەرچوونی ئەم بڕیارەی دادگا ئەوەندەی تر گرژیەکانی نێوان یەکێتی و پارتی زیاتر بێت و دۆخی کوردستان ئاڵۆزتر بکەن